پەڕینەوە لە قۆناغی دوانزەی ئامادەی بەرەو زانکۆ و پەیمانگاکان پێویستی بە نەخشە ڕێگا و پێویستی بە ڕاوێژی تەندروست و ئەکادیمی هەیە. پێشانگای Next Step لەم ڕۆژانەیە لە 28 و 29 و 30 مانگی نۆ ئەم مانگی نۆیە پێشانگاکەی ئەکاتەوە و بۆ ئەوەی کە خزمەتی خوێندکارانی قۆناغی دوانزەی ئامادەی بکە ئەمڕۆ بە میوانداری زۆر بەڕێز کاک بەهەز نەجمەدین دەرچووی زانکۆ بەشی بایۆلۆجی لەگەڵمانە بۆ ئەوی کە باسی ئەوە بکە Next Step چەند گرنگە و چەند خوێندکارانی دوانزە ئەتوان سوود لەم ئەزمونە وەربگرن بۆ ئەوی ڕاوێژی بێ بەرامبەر وەربگرن. بەخێر بێی کاک باز، زۆر خۆشحاڵم کە تۆ لێرەی. زۆر سپاس مامۆستا ڕێباز، سپاس. کاک بەهەست، هەموومان ئەوانی کە قۆناغی دوانزەیان بڕی بێ ئەزان چەند بە ناڕەحەتی هاتوون، چەند پێویستیان بە پشوو هەیە وانە؟ گواستنەوە لەو قۆناغەوە بەرەو زانکۆ و پەیمانگاکان گۆڕانکاریی گەورەیە هەم لە شێوازی ژیانکردن هەم لە سروشتی مرۆڤەکان. Next Step هاتووە ئەم خورپەیە، ئەم سەدمەیە، ئەم شۆکە خێرایە هێمنەکاتەوە. ئەوێ لە ڕێگەی پێشانگایەکەوە ئەم بەرچاوڕوونیە با بە خوێندکارانی پۆلی دوانزە پیان بڵێ ئایندەی خۆتان بەدەستی خۆتان دیاریکەن، ڕێگاکە کورتکەنەوە، مەچن ڕێگەی هەڵە هەڵمەبژێرن. تۆ چۆن تێگەی لەمە؟ سەرەتا زۆر سپاس بۆ میوانداریکردنی ئێمە مامۆسای بەڕێز. پێشەکی پێم خۆشە من پیرۆزبایی خۆم ئاراستەی خوێندکارانی دەرچووی قۆناغی پۆلی دوانزە بکەم. تەمەناکەم بگەن بە خەون و ئامانجەکانی خۆیان. بە نیسبەت پرسیارەکەی بەڕێزتەوە بەڵێ بە تەئکید قۆناغێکی زۆر هەستیارە. من چوار ساڵ لەمەو پێش لە هەمان هەست و ئیحساسی ئەو خوێندکارە تازە دەرچوانەیە بووم کە ئێستا هەیانە. بارودۆخێکە کە تا ڕادێک لەگەڵ قۆناغی پێش دەرچوونەکە جیاوازیەکی ئەوتۆی نییە، چونکە لە قۆناغی پۆلی دوانزەیە تۆ سترێسی ئەوەت هەیە کە دەرەجە نهێنی، بەڵام دوایی دەرەجە ئەهێنی بەڵام نازانی چی بەشێک هەڵبژێریت. هەڵبەتە من چوار ساڵ لەمەو پێش کاتێک کە دەرچووم بەڕاستی شتێکی فەرمی سەکۆیەک پلاتفۆرمێکی وەکو پێشانگای Next Step بوونی نەبوو تاوەکو بتوانین ئێمە لە ڕێگەیەوە دەستمان بگات بە سەرجەم زانکۆکان سەرجەم پەیمانگاکان لەبەر ئەوە حکومی و ناحکومیەوە بە حکومیش و بە ناحکومیشەوە هەم بە ئەوانەی کە حکومین هەم بەوانەی کە ئەهلیشن لەبەر ئەوە ئەتوانین بڵین تا ڕادەیەک وەختی ئێمە بە نەوەک لە نەوەکان پەیمانگای تر هەبووە لێرە و لەوێ بە شێوەی لۆکاڵی بەڵام لە ئاستێکی وا گەورەیە ئەتوانین بڵین سەکووێک پلتفۆرمێکی لەو شێوازە نەبوو کە بتوانێت دەستی خوێندکارەکان بگرێت ڕێنیشاندەریان بێت ڕێگاکەیان بۆ ڕۆشن بکاتەوە و پێیان بڵێت ئەم مەراحیلانە هەیە لە بەردەمتانە. کەواتە ئەمە دەرفەتێکی باشە پێشانگای Next Step بۆ خوێندکارانی دوانزەی ئامادەیی تا بتوانن خۆیان ئەو ئایندەیە بۆ خۆیان دەستنیشان کەن، بەرچاوی خۆیان ڕۆشن بکەنەوە، بزانن بەرەو کوێ هەنگاوەنێ، وەنیە؟ بەتاکید من ویستم ئاماژە بۆ خاڵە بم کە بەڕێزت ئێستا ینی ئاماژەت پێدا. هەندێک جار خوێندکار کە پۆلی دوانزە تەواوەکات چۆنەڵی بەرچاوی ڕۆن نییە کەسیش نییە بۆ نمونە بڵێ من ئەتوانم هاوکاری بکەم لێرەیە پێشانگای Next Step لە چەند ڕوویەکەوە توانێت ئەو زانیاریانەی کە بەردەست نین لای خوێندکارەکە پیشانی بات و ڕێگایەکی بۆ ڕۆشن بکات و لە ڕێگەی ئەم خوێندکارە ئەتوانێت یەکەم ئامانجەکانی خۆی بدۆزێتەوە چکە زۆر جار خوێندکار کێشەیەکی هەیە نازانێت کە خۆی حەزی لە چییە چونکە کاریگەریەکی لەسرە کە ئەتوانین بڵین کاریگەریەکی دەرەکی و ناوخۆییە لەوانە کاریگەری کۆمەڵگا و لە ئاستی ناوخۆیی خێزانیشە کاریگەری کۆمەڵگای زۆر لەسرە. بۆچی؟ چونکە کۆمەڵگا داواکاریەکی هەیە، ڕسمێکی لەبەر چاو، وێنەیەکی لەبەر چاوێ، هەموو جارێک تۆ کە نمرەت هێنا ئەچیتە ئەو شوێنەوە یان بچیتە طب یان بچیتە هەندەسە. وەکو هەبێ بەشەکانی تر کاریان تیا نەبێ وانە؟ بەڵام Next Step بێ لە ڕێگەی پێشانگا پێتەڵێ بەرچاوڕوونی دروست بە خوێندکارەکان پێیان ئەڵێ هەم نمرەکەت هەم ئەو داخوازیەک ئەو حەز و ویست و ئارەزووی کە هەتە و لە ڕێگەی ئەوەی کە هوشیارکردنی دایبابان کە ئەمە زۆر زۆر گرنگە و خۆی دەسا ئاماژەت پێکرد قسێکی زۆر جوانەیشەوەیە تۆ لەژێر کاریگەری دوو هێزا یەکەمیان کۆمەڵگایە دووەمیان خێزانەکەتە تۆ خۆت ئەزمموی خۆت چۆن بوو کاتێک کە دوانزە تاو کرد و کاتە Next Step نەبووە وابزانم چۆن بێسە تۆ کە ئەزمموی پێشانگایەکی Next Step ی بۆ هاوپیشەکانت یان بۆ ئەو هاوڕیانی کە لە خوار تەمەنی تۆن و ئێستا لە دوانزەیان چیان پێڵێ هەن ئەو ئەزمموی خۆ چۆن باسەکەی بەڵێ. بەنیسبەتی چیرۆکی خۆمەوە من وەکو هەموو خوێندکارێکی دەتوانین بڵێن هەموو خوێندکارێکی پۆلی دوانزە چیرۆکێکی تایبەت بەخۆی هەیە چکە قۆناغێکی زۆر هەستیاری ژیانە تەبیعی تۆ لە ئیتر مانگی شەش و حەوت و ئەوانەوە خوێندنەکە تەواو بێت دوای وردە وردە نمرەکەت وەرەگریتەوە کاتێ نمرەکەت وەرەگریتەوە اینجا دەرگایەکی فراوانەکرێتەوە لە بەرامبەر توێ نازانی بەکام ئاڕاستەیا بڕۆی دوو جۆر خوێندکارمان هەیە لەم بارودۆخەیە خوێندکارێکمان هەیە پلانێکی تقریبن تقریبن زۆر ئامادەکراو نا بەڵام پلانێکی ئامادەکراوی هەیە خوێندکارێکی تریشمان هەیە نوعێکی تریشمان هەیە کە بە تەواوەتی نائامادەیە بۆ هەردوو جۆرە خوێندکارەکە لێرەیە پێشانگایەکی وەکو نێکستێپ هاوکارێکی زۆر گرنگی ئەمانە بێت من لەو جۆرە بووم کە تا ڕادەیەک پلانێکی ئامادەکراوم هەبوو ئەمویست بەلای زانستە سروشتیەکانە هەنگاو بنێم و بچم بۆ ئەو بەشانی کە ڕەبتیان بە زانستە سروشتیەکانەوەی وەکو بایۆلۆجی وەکو clinical psychology وەکو فیزیا و کیمیا بەڵام هێشتا پێویستم بەوە هەبوو کەسێک بێت بۆ نمونە زیاتر ڕێنمونیم بکات بەداخەوە لەو سەردەمەیە وەکو وتم ئاماژەم پێدا پێشانگایەکی وەکو نێکستێ بوونی نەبوو بەڵام من هەندێک شتم کرد کە لە ڕاستیا ئێستا پێشانگای نێکستێ بەتوانین بڵێن ئەو شتانەی کردووە بۆ نمونە پەیوەندیم بە senior graduate ەکانی یان senior student ەکانی ئەو بەشەوە کرد کە من حەزم لێتی یان ئەچووم بەشداریم لە ئەمە هەوڵێکی تاکەکەسی خۆت بوو بەڵام ئێستا بە شێوەیەکی دامەزراوەیی کە حکومەت خۆی ڕاستەوخۆ support ێکە لە ڕێگەی پارێزگا و لە ڕێگەی وەزارەتی خوێندنی باڵا و توێژینی زانستیەوە ئەمە ئاسانکاریەکی زیاتر نییە ڕێگەکەت بۆ نزیک ناکاتەوە؟ بەڵێ جا بە تاکید منیش ئەمەم وەکو وەکو نمونەیەکی زۆر تۆزێک کۆمیدی باس کرد چونکە لێرە خوێندکارێک وەکو من ئەبێ بچێ خۆی ئەم شتانە بکات بەڵام ئێستا نزیکی سێ ساڵە بێت ئەم بارودۆخە تا ڕادەیە گۆڕانی بەسەر هاتووە یعنی ناتوانانی ئەگەر تۆزێک ئینساف بین ئەبێت دان بەوایە بنین کە پێشانگایەکی وەکو نێکستێپ بە هەماهەنگی لەگەڵ لایەنی پەیوەندیدار لە حکومەت و لایەنە پەیوەندیدارەکانی تر لە کەرتی تایبەت ئەم پلتفۆرمە ئەم سەکۆی کە دروست کردووە وزە و پارە و کات بۆ خوێندکار ئەگەڕێنێتەوە و لە کۆتاییشا خزمەتەکە بۆ ئایندەی خوێندکارەکە. کەواتە ئیتر خێزانەکان ئەتوان لە ڕێگەی پێشانگەی نێکستێپەوە دڵنیا بنەوە کە ئایندەی ڕۆڵەکانیان دیاریکراوە و ئەتوانن گەشبین بن پێی. لە بەرئەنجامی ئەو کوالێتیەی کە لە دوو ساڵی ڕابردووە پێشانگاکە توانیوێتی پێشکەشی بکات، من بێگومان ئەمساڵ quality پێشانگا بەرزترە، گۆڕانکاری گەورە کراوە، داهێنانی زیاتری تیایە، وۆرکشۆپ و سیمینارەکان بەردەوام بۆ خێزانەکان و دەرفەتی کار زیاتر ئەگونجێنن بۆ خوێندکارەکان. لە هەمووی بیرمان نەچێت تۆ لە ئاخرە بڕوانامەیەک بەدەستێنی تۆ خوێنی ئەتوێ هەلی کارە دەستکەوێت. بەتاکید. چەند گرنگە ئەو پێش لە پێشانگاکەیا بێت ئایندەی خۆی ببینێ بزانێت کە هەلی کاریشی بۆ مسۆگەرە بێت لە ڕێگەی کۆمپانیاکانی کەرتی تایبەت و کەرتی گشتیشەوە. تۆ دوا قسەی خۆت چییە بۆ خوێندکارانی پۆلی دوانزە لە مەسەلی دەرفەتی کار و لە مەسەلەی scholarship و زانکۆلاینەکان چۆن پڕیکەنەوە چۆن پرس بە ڕاوێژکارەکانی ڕاوێژکارە خۆبەخشەکانی پێشانگەی نێکستێ بکەن؟ وەڵا مامۆستا گیان من پەیامێکی کۆتاییم دەربارەی ئەم بابەتە ئاماژە پێدانە بە ڕاستیەک کە ئێستا بوونی هەیە و بەڵام لە ڕێگەی ئەم پێشانگای نێکستێپەوە توانراوە ئەو کێشەیە تا ڕادەیەکی زۆر چارەسەر بکرێت ئەویش هەڵبژاردنی داهاتووی خوێندکارەکانە لە ڕابردووە لە ڕێگەی شێوازی لۆکاڵیەوە لە ڕێگەی ڕاوێژی لۆکاڵیەوە زۆر جار توانایەکی زۆر وزێکی زۆر و پارێکی زۆر لە خوێندکارەکان سەرفەکرا من نمونەی ڕاستەقینەم لایە هاوڕێی خۆم لەسەرم بابەتانە کاری کردووە و بەڵگەی تەواوەتی لەگەڵایە کە چۆن هەوڵ دراوە ئیسیغلالی ئەو حەز و خولیای خوێندکارانە بکرێت بۆ ئەوەی کە سوودێکی مادی بە لایەنێکی دیاریکراو شوێنێکی دیاریکراو بگەێنرێت و لە کۆتاییشا ڕەنگە دەرەنجامەکەی وەکو ئەوە نەبووبێ کە خوێندکارەکە مەبەستی بووە بەڵام ئێستا پێشانگای نێکستێ بەم کوالێتیە و بەو ئاستی ڕاوێژکاریە بەهێزیە و بەو provide کردنی سەرجەم زانکۆ حکومی و ئەهلیەکان و ئامادەکردنی وۆرکشۆپی جیاواز بۆ خێزانەکان و بۆ خوێندکارەکانیش لەلایەن لایەنی جیاوازیشەوە ئەتوانێت تا ڕادەیەکی زۆر هەموو ئەم کێشانە چارەسەر بکات و خزمەتێکی تەواو ئەتوانم بڵێم لە ئاستی نیشتیمانیە. زۆر زۆر باشە کەواتە ئێستا ئەگەر تا تا ئێستاش تۆ دوودڵی لەوەی کە بڕیارت نەیاوە چیتە چ زانکۆ و پەیمانگایەکی حکومی یان ئەهلی ئەتوانی ڕۆژانی 28 و 29 ی ئەم مانگە سەردانی کارگەی کلتوری بکەیت بۆ ئەوەی کە لێ لە پێشانگای Next Step ڕاوێژی بێ بەرامبەر و بۆ ئەوەی کە بتانی ئایندەی خۆت و خێزانەکەت بە دڵنیاییەکی جۆری بەرزەوە دیاری بکەیت، ئەتوانیت سوود لە هەموو ڕاوێژە بێبەرامبەرەکانی پێشانگای Next Step وەربگریت. سوپاس بۆ کاک بەهەشت، سوپاس کە ئەمڕۆ لێرە بووی ماندوومان کردیت، بەخێر بێیت. زۆر سوپاس دووبارە. بەخێر بێیت.